ئەم شعرانە هەمووی زادەی مزگەوتەکانن، هەمووی مەحوی و نالی و بێخود و هەموویان گشت هەموویان فەقێ بوون لە حوجرەی مەلایەتی خوێندویانە. ینی ئەو شعرانە ئێمە خاوەنین، تاپۆی بۆ ئێمەیە، بۆ مەلای مزگەوتە نەک بۆ کەسێکی ترە. مە خاڵی یەک. خاڵی دووهەم، پێغەمبەر صلی الله سلامی خوا لەسەر بێ فەرمی إن من البيان لسحرا وإن من الشعر لحكمة. ئەفەرمێ شعر حکمەتی تایە. لە حدیث ترا فەرمی الحکمة ضالة المؤمن أينما وجدها فهو أحق بها. حکمت ئەو شتەیە کە مرۆڤ مرۆڤی مسلمان بە دوای ئاگەڕێ، لە هەر کوێ بینی بەدەستی هێنێ. خوێندنەوەی شعر شتێکی نامۆ نەبووە لەبەین عولەما. بڕۆ سێرکە، یعنی سێرکە کتێبەکانی ابن القیم سێر بکە، ڕەوضة المحبین، مدارج السالکین، هەزاران بەیت شعری تایە، شعری غەزەلی تایەش. یعنی بڕۆ سێر ابن حەزم کە کتێبی هەیە تایبەت بە شعر و ئەدەب. ئیمام ابن قەیم یەکێک لە مەنظومەکانی کە پێوترێ نونیە، پێوترێ شافیە الکافیە نونیەیە، 5700 و ئەو نەبەیت ماوەتەوە. ابن ڕەجەبی حەنبەلی ئەڵێ 7000 بووە، ئەڵێ 7000 بووە، بڕێکی گوم بووە، 7000 بەیتی نووسیوە لە شعرا. علەمای قەدیم زۆر زۆر شارەزای بواری شعر بوون، زۆر زانا بوون بە شعر و ئەوانەی زمانی خۆیان عەرەبی.